ئاشتی پەروەردگارتان لێبێ خۆشەویستان، لە وانەی سێم بە خزمەتتان شاد بووینەوە. لەم وانەیە لە باسی Excel دێنە سەر بابەتێکی زۆر گرینگ کە ئەمڕۆ باسەکەین، ئەویش page layout ە. لێرانە ئێمە Excel ێک بکەینەوە، new tab ێک یان new page ێک، هەمان Excel. ئێمە باسی file مان کردووە لە وانەی یەکەم و باسی home مان کرد بە هەموو category کانیەوە، بە هەموو گروپەکان کە هەر گروپە و لە چەند item ێک پێیدە و کاری خۆیەکە. باسی insert مان کرد کە باسمان کرد کە insert چی تێدایە و بۆچی بەکاردێ. ئەمجا ئەمڕۆکە دێنە سەر page layout. Page layout سەرتا دەبێ ئێمە بگەڕێینەوە سەر insert، table ێک دروست بکەین کە ئەساسی ترین کاری ئێمە لە ناو Excel ا دروستکردنی table ێکە. مانای بۆ ئەوەی کە هیچ کێشەیەک نەبێ پێویستە table ێکمان هەبێ. ئێمە ئەمە table و ئەتوانین بۆ نمونە گەر ویستمان column ێک delete کەین یان هەر شتێک، لێرەش ئەمە ڕەنگەکانی ئەوە table. ئێمە زۆر ناینە سەر table، دێنە سەر page layout، چونکە دوێنێ باسمان کرد. لە page layout چیمان هەیە؟ Color مان هەیە، واتە بتوانین ئەم table ە select کەین و color ی بدەین. بەڵام ئەم table ە زۆر گەورەیە، بۆ ئێمە کەمێک کێشەیە بچووکی بکەینەوە. Size ی هەندە زۆر باشە. ئەمە ئەم table ەیە کە ئێمە ئیشی لەسەر ئەەکەین. لێرانە ئێمە themes مان هەیە. Themes واتە شێوە یاخود بڵین structure ی ئەم table ە. Theme زیاتر وەکو example بەکاردێ یا وەکو شتێک کە ئامادە کرابێ باس بکەین. ئەمە تعدیل کەین بەم شێوەیە، ئەم table ە تعدیل کەین. چەند themes هەیە، theme ێکمان هەیە. بۆ منە ئەم theme مان هەیە ئەم شێوە و ئەمەمان هەیە و ئەمەمان هەیە و ئەمەمان هەیە، شێوەی زۆری تیایە. بۆ منە ئێمە ئەم themes هەڵبژێرین. دواتر color ی هەیە، لۆ ئەم theme ە چ color ێک هەڵبژێری، لۆ ئەم شێوە دیزاینە ئەو ئەم شێوە، یاخود توانین بچی خۆت color by default color ەکان دروست بکەیت. لێرانە چی تویست color ێک گروپێک دروست دەکەیت لە color و لێرە هەڵبژێری. Font مان هەیە، بۆ منە ئەمە چ font ێک بێ بە کەیفی خۆ font ی table ەکە. Effects مان هەیە. Effective واتە کاریگەری، چەند جۆرە کاریگەری. ئەم شێوەمان هەیە و ئەم شێوەیە ئەسمە تاکو داتا داخلەکەی دیار نییە و ئەم شێوەیە کەم شێوەیەکی by default ەوە، ئەمەیان و ئەمەیان. ئەمە چەند شێوەیەکی ترن لۆ بۆ table. ئەمە باسی themes مان کرد. لێرە page step. Page step لە چەند شتێک پێک دێ. لێرانە margins، ئەمە زیاتر باسی size ی وەڕقە A4 ە بۆ میان هەر وەڕقە normal مان هەیە کە ئێرە ئەم ئێرە بە بەتاڵی بەجێ دەری، ئێمە بە بەتاڵی، ئێمە بەتاڵی space، ئێمە بە بەتاڵی. لێرانە table ەکە دەرچووە بەم شێوەیە، ئەمە تەسکترە کاتەوە و بەم شێوەیە پەڕەکەی table ەکە پەڕەکەی زیاتر ئەگرێ، واتە point ی زۆر کەم لێرانە بەجێ دێڵێ بۆ پەڕەکە. واشتوان لێرانە ئێمە لێرە بە خۆمان پەڕێک دەستنیشان بکەین و left و right و rotate ەکانی هەمووی size ەکانی بدەین و دروستی بکەین. ئەوە میگەش شتێکی ترمانەیە لێرانە ئاسۆی ستونی ئەم پەڕەیە کە print ەکەین ئینسانەکەم پەڕەیە بۆ نمونە ستونیە، بەڵام پێمان بێ بۆ نمونە ئاسۆیی بێ. ئەمە بەم شێوەیە کەمێک پان بوو، ئەوێنە حەجمەکەی چۆن بوو جیاوازە لەم حەجمی پێشتر، بەڵام زیاتر by default A4 ە ئیش لەسەر. دواتر سایز، بۆ نمونە ئەم پەڕێکەیە من ئیش لەسەر کەم A3 ە A4 ە هەر شتێکی ترە لێرە باسمان. دواتر شتێکمان هەیە کە لێرە زۆر گرنگە، چی بۆ من پرێنت بێ لەسەر وەڕقە. بۆ نمونە من پێمەوێ ئەم table ە، هەموو ئەو table ەم نایە پرێنت بێ، پێمەوێ ئەم ئەو بەشیان پرێنت بێ. دێم لێرانە break ێکەکە بۆ نمونە. لێرانە ئەمەوێ بۆ منە لێرانە ئەمەوێ break ێک بکەم. Insert page break. کە insert page break م کرد، ئەمەیان لە column ی 7 بەم لاوە، column ی 7 و 8 و 9 پرینت ناکە. ئەگەر control P لێدەین، هەتا column ی 6 پرینتەکە. سیرکەن، column ی 6. دواتر ئەگەر بێم ئەمە ئەم برێکە لا ببەم، ریموف پەیج برێک، برێکەکەم لا برەکەم و control P، سیرکە هەموو column ەکانی هێنا. ئەمە زۆر گرنگە بۆ ئیش لەسەرکردن ئەم break ە. دواتر print area. جیازی print area و break ەکە چییە؟ Print area، area یەک دیاریەکەین، break ناکەین، بەڵکو بەس area یەک دیاریەکەین. بۆ ئەم area یە کە ئەوەمان control P کەین، column و row کان پڕ ئەدا ئەو، چکە من column row م select نەکردیا، ئەمەم select کردووە و ئەتوانم لە دەرەوەی ئەم table ە سیرکەن کە ئەمە ئەکەمە print area بارم، ئەمە با area ی print ی من بێ. هەتا ئێرەشی حساب کرد. ئەمجارە ئەم لای دەرکرد، ئێرەش هاتوو، بەڵام هێڵەکان دەرنەچوون. بۆ منە من print ەکەم بەس یەک ئەوە پێوێ، یەک column. سیرکەن، print area کێکەم، یەک area ی، یەک row ی، عفو، column ی هێنا بۆەوەی پرینت بێت. ئەوە پرینت بوو. لێرە clear print area ئەکاتەوە، by default هەموو area کە لە ئەوە. ئەو شتێکی زۆر باشە. ئێمە کە نەخشێکمان هەیە، یاخود بڵێن table ێکمان هەیە، یان هەر شتێکی ترمان هەیە لەنا Excel، ئەمانەوی بەشێکی بچووک لە table ە print بێ، دەین لە ڕێگای print area وە ئەمە دەچین. Background مان هەیە، لێرانە ئەتوانین background ێک add کەین. بۆ نمونە لە هەر شوێنێکە، لە browse کۆمپیوتەری خۆمانە، لە ئینتەرنێتە، لینکێکە، هەر شتێکە هەمانە. بۆ نمونە ئەمانەوێت background table ەکەمان ئەم شێوە بوو. بۆ من ئەگەر من ڕسمێک هەبێ لێرانە کە بەڵێ، ئەگەر control P کەین، سەیرەکەین دەرناچێت. هۆکارەکەی چیە؟ دواتر لێنە سەر ئەوەی کە بمانەوێت کە background ەکەش print titles. ئەمە بەگشتی باسی title ەکانی print ەکە، باسی وەک ئایا row دەرچێ لە print ا، column دەرچێ، ئایا بۆ نمونە A B C D ئەمە ئەمڕۆ هەموو دەرچێ یان ئەم هێڵانە. لێرانە بە وردی باسەکە. بۆ من ئەگەر gradients ەکەی active کەم، ئەگەر control P ەکەمە، سیرکەن table ەکەی هێنا ناوەند و ئەم خەتانە، ئەم خەتە بچووکانە لە نێوان table ەکانی بۆ دروست کردو. گەر بێت و deactive ی کەم، سیرکەن خەتەکان نەما. کەواتە grid lines، grid lines ەکە چییە؟ ئەو line انەی لە بینی cell ەکان، لە بینی خانەکان ئەکە. Black and white، لێرانە ئەو ڕەنگی کە هەیە، ئایا ئەو ڕەنگە لەگەڵ هەبێ یان ڕەنگێکی ئاسایی بێ. ئێستا ئێمە ڕەنگمان کردووە، بەڵام بە عادی دەرەچێ لە پرێنتە. لەبەرچی زۆر کێشەیەکمان ئێمە ئەرێن بۆچی ئەمە پرێنت نابێ؟ ئەم دیزاین کە دروستمان کردووە، ئێمە هاتوین ڕەنگەکانمان کردیتە عادی، black and white. Black and white واتە ڕەنگی عادی، بەڵام کە ئەمە deactive ەکەین، ڕەنگی میلادی خۆی، ڕەنگی بورن، ئەو دیزاین، ئەو ستایلێک کە بۆمان هەڵبژاردووە دەرچێت. ئەگەر draft ەکە active کەین، سێکە چی دەرەچێت؟ هیچ دەرناچێت table ەکە، واتە table ەکەمان هیچ دەرناچێت. بەڵام ئەگەر بێت و نووسینێک بنووسم، تەنها ئەم نووسینە دەرەچێت، سەیرکە. واتە چی؟ واتە column و row، ڕەنگەکان و هەروەها area ی cell ەکان، هەموو شتێک لە ئەبە. لێران بۆ من ئێمە area یەکمان هەیە، ئەمە لەم area یە خەتێکەیە، ئەمە هەریەکی cell ێکە. باشە، row column ەکانی هەمووی لابردووە، تەنها کردیتە simple table ێک کە ئەوەش بۆ کاتی خۆی ئیشمان پێ بێ و زۆر جار ئیشمان پێ بێ، زۆر جار ئیشمان پێ نابێت. Row and column headings. Heading واتە بزرکردن، row column ەکان بزرکی. سیرکە کە active ەکەی row column ی A B C D E F G. و 1 2 3 4 ئەوە row کان ئەمە column ەکان هەمووی de-hide کرد واتە هەمووی show ی کرد کە پێشتر hide کرابوو. ئەمە باسی sheet بوو کە لێرەش توانین هەر print ەکەمان کرد لێرە ببینین لە print. وەت لێرە دێتە سەر page ەکان. ئەمە ئەی for لێرە باسمان کرد لە margins و سایز و ئەوانە. لێرە هەمان شت هەیە. لێرە باسمان کرد ئەتوانی ستایلێک دروستکەیت، template ێک دروستکەیت بۆ print. لێرە هەیە header و footer ەکەش کە ئەوەش لێرە باسمان کرد لە break ە ئەتوانین چەند لاپەڕێک پێکەوە لا page یەکەم یان page چەندەم. ئێستا ئێمە بۆ نمونە page ی یەکەممانەوێ، control P، لەسەر نووسرێ page یەکەم. لێرە نووسرا page یەکەم، یان بنووسرێ بۆ نمونە book ی one ناوی ئەوەکەی لێرانە، یان بۆ نمونە یان بەروار و ئەوە. ئەگەر ئەوەی control P کەم سیرکە مارە عەبدولهادی page یەکەم بەم شێوەیە ئەو title ەی لە بەخۆی header واتە سەرەوە، footer واتە ژێرەوە. کە بۆ نمونە ئەگەر footer مان کرد post footer لێرە شتێک left ەکەی چی بێ، center ەکەی چی بێ، right ەکەی چی بێ، لە ژێرەوە لە footer ەکە لە ژێرەوە پیشانمانەدا. بۆ نمونە نووسم هادی، center ەکەی عەباس، right ەکەی بۆ نمونە عەبدوڵڵا. ئەگەر ئەوە OK کەین و print view کەین لە ژێرەوە عەبدولهادی، عەباس، عەبدوڵڵا، هاتە عەبدولهادی right، left، عەباس center و عەبدوڵڵا right. لێرانە ئەوە لە print header footer. Header footer چیە؟ Header واتە سەرێ. ئەمە header ی، ئەمە header ی page ە، ئەمە footer ی page ە ئەم هێڵە. و بۆ منە ئەدوو even page مان هەیە تاکو چوت یان different first page و ئەمە بیتێ page یەکەم کە ئەمانەمان تەنها لە کاتی ئەوەی کە ئێمە sheet ێکی زۆر گەورەمان هەبێ ئەم شانە ئەکەین. ئەمەش شێوازی page بوو کە لێرەش باسم کرد، organization و کە پەڕەی A4 مان هەیە، پەڕەی گەورەمان هەیە. لێرە sheet ەکانمان هەیە، ئەو sheet انێک کە ئەمانە لێرانە باسمان کرد کە لەم sheet ە print، print area کە توانین لێرانە area ی print ی خۆمان هەڵبژێری. بۆ من پێمەوێ ئەمە area ی print ی من بێ، باشە. و چەند row لێرانە row کان هەڵبژێرم، بۆ منە ئەوەندە row یان پێوێ بۆ نمونە، OK. بۆ چەند column پێوێ، column سنەکانی خۆم هەڵبژێرم، بۆ مناوەندە column پێ کە بۆ منە print ەکەم. سیرکە row column ەکان من هەڵبژاردوە هێنایتی لێرانە. لە ئێرە select print ە سیرکەن ئەمە لە A2 تا I20، A2 تا I20 لێرانە ئەمە 20ە. و لە A تاکو F، لە A هەتاکو row ی F، ئەوە area ی column ەکانە باسمان کرد. و ئەمە باسی چی بوو؟ ئەمە باسی print titles بوو، title ەکانی print. لێرانە page مان هەیە، page automatic مان هەیە و لێرە سایز. بۆ منە کە ئەمە print ەکەین سیرکەین ئەم سایزەی بچووکە لە table. ئەمە ئەمەوێت table ەکەم گەمێک گەورەترکەم، بۆ نمونە هێشتا گەورەتری کەم، control P، سیرکەن ئەمە table ەکەم گەورەتر بوو لە ناو حەجمی page ەکیە. دواتر لێرانە ئەومان هەیە width و height ەکە، بەڵام بە automatic automation بێ automation ەکە خۆی سایزی پەڕەکە وەرەگرێ. بۆ منامە چەند گەورەتر بێ ئەتوانی تێکن. ئەمە کرمانە page، یەک page کە ئەوە کرمان automation ئەم scalable کە سایزەکەیە لە feet ێتوانین دەستکاری کەین. شتێکی ترمان هەیە sheet right to left. ئەوەی ئینگلیزی خۆی left ە، هەر شتێک لە ئینگلیزی ئێمە نووسینیش لە ئینگلیزی، بەڵام ئێمە زۆر جار table ێکی وە کوردی دروست دەکەن پێویستەکە لە right بێ نەک لە left ە. لێرانە کە shift right to left مان کرد ئەمە table ە لە right دەست پێکا و لە left کۆتایی دێ. بۆ منە ئێستانێکە grid line، لێرە باسی grid line مان کرد، لێرە باسی grid line مان کرد کە. deactive یەکەین okay کەم کە okay م کرد سیرکەن لێرانش deactive بێ. Headlines ەکان باسی ئەوم کرد کە لە print دەرکەوێ یان دەرنەکەوێ. ئەما کە active بوو سیرکەن لێرانش active ە، سیرکەن لێرەش active ە. Row and column headings مانای شارە کە لامبەر واتە active نییە و لێرەش سیرکەن active نیە، واتە ئەم دوو ئەوە هەم لێرە هەیە و هەم لێرە زیادیان کردوتەوە، واتە شتێک نییە کە نوێ بێ. ئەمە sheet options بوو، option ەکانی sheet کە ئەم دوو option ە لەناو print titles هەبوو و تەنها shift right to left، sheet right to left نەبوو، ئەوەش باسمان کرد. لێرانە bring forward مان هەیە. ئەمە و send background مان هەیە، background ەکەی و selection plane مان هەیە. ئێمە زۆر ئەوانە بەهێنن و align مان هەیە. Align بۆ نمونە align زیاتر بۆ left و right بەکاردێ، بۆ جوڵە بەکاتێ. Send sheet مان هەیە و view grid مان هەیە کە ئەوە زۆر ئیشمان پێبێ. ئەمە table ێک دروست دەکەین، ئەمانەوێ ئەم table ە تەنها table ی ئێمە هێڵی بینی cell و بینی row column ی هەبێ، نەک هەموو page ە. کەستان page ە کە وێنەکەیە هیچ هێڵێک نەما، بەڵام ئەگەر ویستم هێڵەکان بێنمەوە view grid line، واتە هەموو بێتە grid line و کە لا ئەبم grid line ەکە نامێنێ. دواتر دوو snap to grid مان هەیە. بۆ نمونە من ئەمەوێ ئەوەندە grid ەکەی لابە، بەڵام grid ەکە نەماوە. پاتوان snap to shape، بۆ نمونە ئەو بکەمە shape ێک کە ئەمە زۆر ئیشمان پێنی، کە بۆ نمونە control P ئەەکەم زۆر گۆڕانکاری تێ ناکرێت، تەنها لەم page ە کە هەمانە ئەبیندرێت کە ئەبیندرێت کە نەماوە بینی cell و ئەمە. ئەمەش view grid lines بوو، grid line بوو باسمان کرد و ئەگەر هەبێ و نەبێ تەنها جیاوازی ئەوەیە بۆ ئەوانەی کە بەکاری دێنن دیزاینەکەی خۆشترە. Page layout لە themes پێک دێ و لە page setup پێک دێ، لە scale to fill پێک دێ و لە sheet options پێک دێ لەگەڵ arrange. Arrange زیاتر واتا range ەکان، واتا range ی range خۆی مانای ئەم range ە تا ئەم range ە، سنوور یان بڵێ area، ئەم area یە لێرە تا ئێرانە، ئەمە range ەکە، یان value یەک لێرانە تا ئێرانە range ی value ەکەمانە کە ئەمانەوێت ئیشی لەسەر بکەین. ئەمەش page layout بوو کە بۆ دیزاین ئێمە، بۆ پرینتکردنی ئێمە زۆر زۆر ئەساسە کە دەبێت زانیاریت لەسەر ئێ page layout هەبێت. لەوانەیە دێنە کۆتایی تا formulas ەکان کە وانەی داهاتووە. بەخواتان ئەسپێرم، خواتان لەگەڵ.